ئێرەم زۆر پێ خۆشە، هەموو شتێک ئارامە و هەست بە ئەمان دەکەم، خەڵکی مامەڵەیان زۆر باشە و میواندۆستن، بیرم لەوە کردۆتەوە چەند جارێکی تریش سەردانی کوردستان بکەم و لە داهاتووشدا حەز دەکەم لێرە نیشتەجێ بم، لەبەر ئەوەی خەڵکی ئێرە زۆر باشن، ئەوەی دەوترا لەبارەی کوردستان و عێراقەوە، ئێستا بە چاوی خۆم دەبینم کە وا نییە و بەڕاستی ئێرە زۆر خۆشە. شارێکە تینووی ئەدەبە، هونەرە، فەنە، ئەم جۆرە شتانە کە لە سلێمانی دابڕابوون ئەمساڵ وردە وردە ئەبینرێنەوە، شتێکی جوانە و خەڵکیش تینوویەتی بەم سەرمایە هاتۆتە سەر جادە بۆ بیستنی ئەم جۆرە لە گۆرانیانە کە بەڕاستی ئەمانە مۆرکی سلێمانین. ئەمساڵ لەگەڵ هاوسەرەکەم هاتوومەتە دەرەوە دووەم ساڵمانە بەیەکەوە ئیتر خۆشە شوێنی فراوان کراوەتەوە شوێنی زیاتر کراوەتەوە خەڵک زیاتر یەت بۆ شوێنەکان بەتایبەتی سەواڵەکە هەموو ساڵ ئەم یادە ئەکاتەوە زۆر زۆر خۆشە. ڕۆژی ماکسان هەر بەندەی گیانی مەحوی شێوای تۆ نازانم خۆم چی لەو دەرد و خەمە بە زەوری زاما لێدم ناچی مەحبوبی دڵ. ئەمساڵ زۆر خۆشترە و عایلەی زۆری لێیە و ئەو شتانە ساڵی پار وا نەبوو. وەڵا جیاوازیەکەی لەوایە کە ڕازانەوەی شار و باری ئەمنیش ئەمینە زۆر زۆر جیاوازە و زۆر باشە.